بێگومان ئەمڕۆ ئاهەنگی مۆڵەت وەرگرتنی شەش ئەستێرە بوو لە مەدرەسەی ئوسامەی کوڕی زەید تەواو بۆ ماوەی 6-7 ساڵە خوێندنیان یعنی بەردەوام بووە لەلایەن ئەو ماوەسا بەڕێزانەوە بڕوانامەی زانستی شەرعیان پێبەخشراوە کە سوپاس بۆ خوا ئاهەنگێکی زۆر گەرم و گوڕ و پڕخرۆش بوو لەگەڵ ئاوێزان لەگەڵ یادی لەدایکبوونی پێغەمەری خوادا پێویستمان زانی ئەمە ئاهەنگە ئەنجام بدەین خوا پاداشتی ئەو ماوەسا بەڕێزەکان و مودەڕیسین و ئەو فەقێ بەڕێزانەش باتەوە کەوا مانوو بوون لەو چەند ساڵەی کە خوێندویان